بەهموشێوێک پێشمەرگا بەسەر تیرۆرستاندا زاڵە و ڕێگە نادەن تیرۆر ئەرامی ناوچەکە بشێوێنێت. داواش لە بەشێک لە دەزگاکانی ڕاگەیاندن دەکەن هەواڵەکانی سەنگەری بەرگری وەک خۆی بگواستنەوە و دوو دڵی لای هاوڵاتیانی شارەکە دروست نەکەن. هێزەکانی پێشمەرگەی کوردستان لە سنوورەکانی باشووری کەرکووک و کەمیشە پێکهاتەکانی شارەکە دڵنیا دەکەنەوە کە لەو پەڕی ئامادەباشیدان و توانای بەرپەرستزانەوەی هەر پەلەمارێکیان هەیە بکرێتە سەریان. دەژڵێن نیگەرانین لە بەشێک لە دەزگاکانی ڕاگەیاندن کە هەواڵی ناڕاز لەسەر بارودۆخی ئەمنی ناوچەکە بڵاو دەکەنەوە و بەهۆیەوە دڵەڕاوچێ لای هاوڵاتیان دروست دەکەن. هیچ شتێکی وانییە کە مەترسی بەسەر ملەتەکەمان. ئەگەر حاڵەت گشت بێ ئێمە دڵنیا ملەتەکەمان دڵنیا کەین، جەماوەری گەلی کوردستان بە گشتی دڵنیا ئەکەینەوە کە ئێمە سەنگەرەکانمان لە سەنگەرەکانەوە لە حالەتی ئامادەباش نای بەئاسودەی بنەوە، بەئاسودەی هەڵسو و ئیش و کاری خۆیان بکەن کە هێزی دوژمن ناتوانێت سەنگەرەکانمان بزێنێ، بتوانێت ڕەوشی ئەمنی شارەکەمان تێک بشکێنێ. زۆربەی کناڵەکانتوان بڵێن هاوسەنگەری پێشمەرگە ناو سەنگەرەکانی پێشمەرگان بوونێتە جێ متمانە ئێمە، بەڵام بەداخەوە چەند کەناڵێک چشتەکان بە چاواشۆ ئەگەرنەوە بۆ جەماوەرەکە خەڵکەکە تووشی شەڕی دەروونیەکەن تووشی خەلەقەکان تووشی گوای هێرشی دەمێن ئەو ملەتەکەمان دڵنیاکەن و ئێوەش دڵنیاکەینەوە کە ئەوان ئەو توانایان نەنماوە بتوان جارێکتر ڕووبەڕوو سەنگەرەکانی پێشمەرگە بنەوە. شەوێدی کۆمەڵێک برادەر پەیوەندیان کردووە تەلوەرد شەڕە لە تەلوەرد شتێکی وانە بووە تەقە دەکرێ وەکو کتم ناو بەناوە تەقە دەکرێت ئەتا ئەوان لە دەوروبەری خۆیان سەنگەرەکانی خۆیان تەقە لە سەنگەر پێش خۆیان دەکەن. ئەنی ئەوە بەڵگەیە کە ئەوان مەترسیان زیاتر هەیە نەک پێشمەرگە. ینی دەگەڵەوەش دانیمە ینی ئەو شتانە بەو شێوەی زەق بکرێنەوە گەورە بکرێن هەر لایەنێ هەر کەناڵێک هەر ئەوەیەک حەق نیشتەکان بەو شێوەی وا لێ بکات کە دڵەڕاوکێ دروست بێ بەڕاستی. لە ڕێگەی دووربینی هێزەکانی پێشمەرگەوە ویستمان جموجۆڵی چەتەکانی داعش ببینین، بەڵام ئەوان لە هیچ لایەکەوە دیار نەبوون. پێشمەرگەکان وتیان وانەیەکی وامان داون تەنانەت ناتوانن لە حەشارگەکانیشیان سەربەرز بکەنەوە. هێزەکانی پێشمەرگە بەردەوام سەرقاڵی توند و تۆڵترکردنی سەنگەرەکانیان و وە خۆیان دەڵێن بە هیچ جۆرێک ئامادە نین چۆڵی بکەن. ئێمە لە هەموو کاتێک ئامادەکاریمانێ بۆ چارەوەی هێرشەکانی دوژمنانی تیرۆست کە هاتنە تعدا لە خاک و نیشتیمانەکەمانەکەن. ئێمە ڕۆژانە سەعات بە سەعات سەنگەرەکانمان تونی تۆڵترەکەینەوە. خەڵکی کەرکووک دڵنیاکەینەوە ئێمە هێزی پێشمەرگەی کوردستان لیوای یەکی پیادە مەگەر بەسەر لاشە و جەنازەی ئێمە خەڵک بتوانێت لێرەوە تێپەڕ بێت تیرۆستان و ئێمەش ئەمە جارێک دوانووسیان ئێمە دەیان جار خۆیان تاقی کردوە تیرۆستان لێرە تێک شکاون لەم سەیتەرە لێرە تێک و پێکشکاون گەڕانتەوە هەڵاتون چونەتەوە مەڵگانی خۆیان و دایان لا شەشیان جێماوە. ئەم سەنگەرانە خۆی لە خۆیدا ئێمە کە کردومانە بۆ ئەو کردومانە کە دیفاع بکەین لەم خاک و نیشتیمانە لە پێێنە ئەو خاک و نیشتیمانەوە خۆمان بە شەهیدکردن دەین سەربەرزیە بۆ ئێمە. فەرماندەکانی هێزی پێشمەرگەی کوردستان لە ناوچەکانی مەکتەب خالید و تەلەلوەرد داوایان لە دەزگاکانی ڕاگەیاندن کرد بە ئامانەتەوە مامەڵە لەگەڵ بارودۆخەکەدا بکەن و کارێک نەکەن هاوڵاتیان دووچاری دڵڕاوچێ بکەن. ڕاشانگەیان لە ئێستادا بارودۆخی ئەمنی ناوچەکە ئارامە و ئامادەی هەر ڕووبەڕووبنەوەیەکشیان هەیە. هەڵکەوت عزیز کەناڵی ئاسمانی کەرکووک. هێزەکانی پێشمەرگە لە سنووری قەزای داخوخەوە کۆمەڵانی خەڵکی کوردستان بە گشتی